خۆشەویستانم لە ئاری گەیمینگ هەموو ئێکسسواراتێکی دنیای video game بەدەست دەکەوێت بە تایبەتیش کورسی gaming و مێزی gaming کورسی زۆر ناوازەیان هەیە بە بڕاندی ئاری گەیمینگ بە بڕاندەکەشیان زۆر زۆر ناوازەیە کورسێک کە من خۆشم بەکاردێنم هەر یاری gaming ە و ڤیدیۆیەکی تایبەتیشم لەسەری دروست کردووە کورسێکی زۆر زۆر نازدارە زۆر نەرمە و دەتوانین بە سعر سەری دانیشین جگە لەوەش کورسی جیاوازی دیکەیان هەیە بە ڕەنگی جیاواز بە نرخی جیاواز هەموو ئێستا لاری گەیمینگ بەردەستە و جگە لەوەش بێگومان سۆفایەکیان هەیە کە من زۆر حەز دەکەم ئەگەر شوێنم هەبی دای بنێم ڕاست ئێستا شوێنم نییە ئەگەر شوێنم هەبی دانەیەک لەو سۆفا کورسیان ناوازەی دنیای video game کەوا لەسەری پاڵکەوی ژێری بەرز دەبێتەوە زۆر ناوازەیە مێزی ناوازەشیان هەیە بۆ یاریکردن بۆ console ێک لەسەری دادنێ لەگەڵ تەلەڤزیۆنێک یاخود لەگەڵ monitor ێک یاخود دەتوان بیکەیتە کۆمپیوتەرێکی PC gaming ی زۆر زۆر ناوازە هەمووی لاری گەیمینگ ئێستا بەردەستە ناونیشانیشان بێگومان هەولێر شەقامی 40 مەتری یاخود لە ڕێگەی social media وە پەیوەندیان پێوە بکە گەیاندنیان هەیە بۆ هەموو شار و شارۆچکەیەکی هەرێمی کوردستان سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی ئەم ئەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری. سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران بەخۆم و قاوەکەم کە ئەها کوپەچیان لە بۆ کڕیمە چەند جوانە لێرە جوان دەچکە کوپەچیان لۆ کڕیمە ڕەنگی زۆر زۆر جوانە لەگەڵ کورسیەکەی ئاری یەک ڕەنگە شتێکی جوانە تام قاوەی ناو بخۆم قاوەیە قوزە قورتەکەی بە زۆر زۆر خۆشە okay قاوەی نازم قاوەشی دەخۆن قاوەی دەخۆنە گۆ ئەم هیوایەتم قاوە ئێستا حالیان نزیکەی ساڵ و نیوەک زیاترە بەس ئێسپرێسۆ بەیانیان و عەسران و شەوان و هەموو وەختێک تکا دەکەم قاوەی بخۆن وازە چاوین چای ترکەن بەس قاوە ئێرە پێویستی بە چیە بە قاوەیە خۆشەویستان دڵخۆشم و خۆشحاڵم لە ئەڵقەی ژمارە 230 بەرنامە slash پۆدکاستی سفر یەک ژیری لەگەڵتانم زۆر بەکەم بە بەرنمەکەی خۆم دەڵێن پۆدکاست بەڵام 45 دو 50 دقە من قسە دەکەم بەرامبەر مایک و کامێرا تقریبا شێوەیەکە لە شێوەکانی پۆدکاستیش گۆڕینەوەی زانیاریە دڵخۆشم هیوادارم دگمەی like subscribe لەبیر نەکەن و ئەمڕۆ شەشی 12 2024 ساڵ بە ساڵ ناڵێم خۆزگە بە پار هیوای ساڵ داهاتوو دەخوازین لەبەرەوەی ساڵ داهاتوو چ دێت GTA 6 و تۆنێک یاری دێ ئێمە gamer ان چاومان لە داهاتووە چاومان لە ڕابردوو نییە لەبەرەوەی ساڵ بە ساڵ یاری خۆشتر دێ چاو با دەست پێ بکەین. گەورەترین یاریەکانی کە لەم هەفتەیە بڵاوکرانەوە ژمارەیان زۆرن و هەفتەی داهاتوو هیچ یاریێکی گەورە نایە بەڵام لەم هەفتەیە یاریمان هەبوو بۆ نمونە یەکێ لە گەورەترین یاریەکان و هەندێک دەڵێن باشترین یاری ئەکس بۆکس لەم لەم نەوەی console ئیندیانا جۆنز and the Great Circle بڵاوکرایەوە بە نمرەی 86 لەسەد لەلایەن ڕەخنەگران و هەوادارانیش زۆر زۆریان بەدڵە من یاریەکەم لەسەر download داناوە و بڕیار ئەم شەو ئەنجامی دەم ئینشاءاللە بەڵام ئەوەندەی بینیمە لە ئۆنلاین هەر هەموو نمرەی 5 لە 5 دە لە دە هەشت لە دە حەف لە دە نۆ لە دە 80 90 سات نمرەی زۆر زۆر بەرزی بەرزتێناوە تەنانەت بەشێک لە شوێنەکان دەڵێن ئەمە باشترین یاریە لە generation ی ئەکسبۆکس سیریەس ئەکسبۆکس بڵاوی کردبێتەوە کە بێگومان یاریەکە لەلایەن ستودیۆی بتێزداوە بڵاوکرایەوە واتە ئەو ستودیۆی کەوا ئەکسبۆکس لە سەرەتای ئەکسبۆکس سیریەس کە کڕی بە 7 ملیار دلارەکە یەکێ لەو یارانەی کەەوە قازانجی گەوریان لێ کرد بێگومان ئیندیانا جۆنسە جا یاریەکە دەڵێن نە بە ئەنچارت دەچی نە بە توم ڕیدەر دەچی بەڵکو یاریەکە تایبەتە بەخۆی و چەند دیمەنیش لە ئۆنلاین بڵاو کرانەوە کەوا بەڵێ لە سەرەتای یاریەکە ئەو دیمەنە بەناوبانگی ئیندیانا جۆنز دەبینی کە لە فیلمەکە هەیە لەم یاریەش هەمان دیمەن دووبارە کراوەتەوە بەس هەمان هەمان shot بە shot بەڵام gameplay شان بێگومان تێکردووە مهم ئیندیانا جۆنز and the Great Circle سەرکەوتنێکی گەورەیە لە بۆ ئێکس بۆکس بە دڵخۆشم کەوا سەرکەوتنێکی گەورەیە لە بۆ ئێکس بۆکس ماوەیەکی زۆر ئێکس بۆکس بەڕاستی یاری باشی بڵاو نەکردوێتەوە یاری بڵاو کردوێتەوە بەڵام یاریەکان یا کێشەی تەکنیکیان هەیە یان یاریەکان زۆر بە قوت نەبووینە یان یاریەکە وەکو ستارفیلدە کە okay یاریی okay ە بەڵام لەو ئاست چاوەڕوانی نییەکەوە gamer ان دەیانەویست یاخود یاریەکەش وەکو هێڵ بڵیدی دەبیکەوە ئەوەش لە ئاستی ئەو چاوەڕوانی نەبوو کە gamer ان دەیاویست بەڵام ئیندیانا جۆنس هیوامان زۆر زۆر بەرز نەبوو لە بۆی لە بەرەوەی بەهۆی ئەو یارانی تازە باسم کردن بەڵام هیواکانی هەمووانی بەرزتر کردەوە و دەڵێن یاریەکە زۆر زۆر ناوازەی و تکا دەکەم لەسەر گەیم پاس بەردەستە بەڵام ئەو یاریە تایبەتی ئێکس بۆکسە بە شێوەیەکی کاتی لە بەروی ئێکس بۆکس پلانەکەی وایە لە مانگی چوار لەسەر پلیستیشن 5 بڵاوی بکاتەوە کە زۆرێک دەڵێن ئێکس بۆکس پەلەی کردیە لە بڕیا ئەو بڕیارە بۆ نمونێستا و یاریە زۆر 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 سەرکەوتو لە ڕووی ژمارەوە ئەگەر بێت و لەسەر گەیم پاسیش زۆر زۆر سەرکەوتو بێ ملیۆنان و ملیۆنان gamer ڕاکێشی بێگومان ئەوە ئەوە ئەو دەستکەوتە دەبوو لە بۆ گەیم پاسکەوە gamer ان ڕاکێشی لە بۆ خۆی بەڵام بەهۆی ئەوەی دیخەنە سەر پلیستیشنیش ئیدی تازە کارەکە لە کارترازەوە پلانەکە دەبێت جێبەجێ بکرێ و وەیدی. ئێکس بۆکس یاریەکانی خۆی لە هەموو شوێنە بەردەست دەخا بەس مهم بەگشتی gamer ان زۆر زۆریان بەدڵە و دڵخۆشم و من کەیفیشم زۆر بە ئیندیانا جۆنسی دێ لە بەروی باوکی سەرجەم یاریەکانی وەکو Uncharted و Tomb Raider ە بە بەستە فیلمەکان ئەمجارە یاریی باشمان هەیە لەم جیهانە so تاقی دەکەمەوە هیوادارم ئێوە ئەگەر ئێکس بۆکستان هەیە Series X یاخود S ئەم یاریە تاقی بکەنەوە. یاری UFL بە سپۆنسەری کریستیانۆ ڕۆناڵدۆ بڵاوکرایەوە و ئێستا بەردەستە free to play ە هەمووتان بە خۆڕایی دەتوانن download ی بکەن گە پلەیستەیشن تێ یاخود ئێکس بۆکس تێ یاریەکە ئێستا بەردەستە نازانین یاریەکە نمرەی چەند بەدەست دەهێنێت چونکە ئێستا کەس review نەکردووە هەمووی in progress ە لە هەفتەکانی داهاتوو لەوانەیە زیاتر کەس بزانین بەڵام مهم UFL یاریەکی بەخۆڕایی free to play تۆپی پێیە کریستیان ڕۆناڵدۆ ئەستێرەی تێدا و خۆشی سپۆنسەری یاریەکەشە ئێستا بەردەستە لەسەر پلیستشن ئێکس بۆکس و PC توان download ی پێ وا بێسە PC سارە بەردەست نییە پلیستشن ئێکس بۆکسە بەس مهم توان download ی بکەن. یاری Marvel Rivals لە کۆتاییدا بڵاو کرایەوە و یاریەکە ئێستا لەسەر ستیمی بەردەستە لەسەر پلیستشن ئێکس بۆکسیش پێم مابی لە هەندە شوێن بەردەستە و هەندە شوێنش بەردەست دەبی شتێکی لە بابەتەیە لە بەرەوەی خۆشم هێشتا کات نەبووە بیکەم بەس مهم یاریەکە free to play ە کارکتەرەکانی مارڤڵ لە خۆ دەگریت چەند هەفتەیەکە من باسم کردووە و باسیشی دەکەم و دووبارە بۆ کەسانێک هێشتا گوێیان لێ نەبووە یاریەکە free to play و کارکتەکانی مارڤڵ تێدا بەڵام لەسەر ستیمی لەسەر کۆمپیوتەری ئانی پێشکەوتنێکی گەورە بوو سەرکەوتنێکی یەکجار گەورە بوو لەبەر زیاتر لە 400 و شتێک هزار کەس login ی ئەو یاریە بوون لە چرکی یەکەم کە لە 24 کاژمێری یەکەم کە بڵاو کرایەوە تەنها دە چرکە پاس چرکە یەکەم گەیشتە 80 90 کەی دواتر فڕی لە بۆ 400 و شتێک هزار کەس یاریەکەیان دەکرد کە ئەوە free to play بی مارڤڵ لە کارکتەری مارڤڵ تێدا hero shooter ە تقریبا ستایلی کۆنکۆردیا بەڵام بە شێوەیەکی یەکجار سەرنجڕاکێشتر و بە gameplay ێکی دەڵێن زۆر خۆشتر و بێگومان مارڤڵی شەیدی خلاص کە دەڵێن مارڤڵ ینی هەر خۆت fan base ێکی تایبەت بەخۆتی و جگەلەوەی خەڵکی دەرەوەش دەهینە ناوی Marvel Rivals نازانین ژمارەکانی چەندە لە بەرە review ەکان هێشتا بەردەست نیە تازە بڵاو کراوەتەوە بەس ئێستا بەردەستە و دەتوان لە بۆ خۆتان هاوشێوەی فۆرتنایتی لە بۆ download ی بکەن بەخۆڕایی. دەربارەی یاری جیاواز و نوێش یاریی نوێی remaster مان هەیە بە ناوی The Thing Remastered کە یاریی کۆنی یاریەکە بە ناوی The Thing کە ئەویش خۆی لەسەر فیلمێکی سەدەی ڕابردوو بزم هەفتای هەشتاکانە بڵاو کراوەتەوە فیلمی The Thing من زۆر هەواداریمە فیلمێکی زۆر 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 بەهێز و سەرنجڕاکێشە باسی چەند زانایەکی دەکات لە بەستەڵە چینە لێکۆڵینەوەی زانستی دەکەن لۆیان بە دیار دەکەی کەوا شتێک بوونەوەرێکی ئاسمانیە جا هەر شتێکە لە ژێر خاکی ئەو بەستەڵەکەی هەیە و دەبێ بچن لێکۆڵنووسە بکەن جا ئەو شتە شتێک دەکات بێگومان ئەجا یاریەکەش لەسەر هەمان ئەو چیرۆکەی فیلمەکە دروستکرایتەوە من یاریەکەم هەرگیز نەکردووە بەڵام ئەو یاریە پێشوازەکان لی لە ئۆنلاین ئەوەندە کەسی کە کردویانە دەڵێن بەڵێ 100 هەمان یاریە و بەڵام بە quality ێکی resolution ێکی بەرزتر و quality ێکی پاکتر یاریەکە دەتوانانی ئەنجام بدەیت و تۆزێک modern تر کرا لە ڕووی gameplay ەوە ڕووی دوگمەکانەوە مهم ئێستا یاریەکە لەسەر تاوی console و PC بەردەستە و لە هەفتەی داهاتوش زنجیری تەلەڤزیۆنی Secret Level بڵاو دەکرێتەوە کە لە پێما بی مانگی شەش بوو وەبزانام لە ئەوەی بوو Summer Game Fest ی بوو کاتێک کە live stream ەکەشمان کردەوە ئەومان بینی Secret Level مان بینی کە God of War ی تێدا و کرەیتۆسی تێدا بوو هەندێک کارکتەری جیاوازی فیلم و ینی video game ە بەناوبانکانی تێدا بوو کە زۆر دڵخۆش بوومانەوە زنجیرەیە بەقوت دەبی well بەقوت نەبوو بەقوت نەبوو لۆ ئەم زۆر خەفەش دەخۆم لە خەفەتان دەخۆم قاوەی دەخۆم Secret Level نمرەی چەندی هیناوە 50 لە سەدی هێناوە واتە دەڵێن ساقیتە زنجیرەکە زۆر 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 بەشان دەڵێن ئەو دیمەنە نەی کە بینیمان بە تایبەتی دیمەنەکەی کرەیتۆسی کە هەمومانی دڵخۆش کردبوو دەڵێن تەنیا هەر ئەوەندەی هەر ئەوەندەی تێدا ئەوی دیکە هەمووی قسەی قۆڕە هەمووی درێژکردنەوەی بێمانایە و و چیرۆکان سەرنجاچێژ نینە و کارکتەرەکان بەخرای بەکارهاتینەوە و تەنانەت ئەوەی کە لە بۆ کۆنکۆردیش دروستکرا بوو دەڵێن هەر هەمان دیمەنی یاریەکەیە بەڵام تۆزێک درێژتریان کردوێتەوە یعنی دەڵێ شتێکی زۆر زۆر میم نییە چیرۆکانی بەقوت نییە 50 لە سەدی پێدرا ڕخنەگران بەڵام لە هەفتەی داهاتوو لە دەی مانگ ئەڵلقەی یەکەمین بەردەست دەبی so تەمشای دەکەین زین کو دەبی لە ئەمازۆن بەردەست دەبی و من هەفتەی داهاتوو ئەگە بینیم بۆچونی خۆشم لەسەر دەردەبڕم هەر لە هەفتەی داهاتوو هەردوو یاری Legacy of Kain Soul Reaver بەشی یەک و دوو بەشەی collection بڵاو دەکرێتەوە یاریی کۆنی کلاسیکن لە ماوەکانی ڕابردوو سۆنی هیناویەوە ناو بەشی کلاسی کەتەلۆجی کلاسیکی پلیستیشن پلس premium ئەوانە دووبارە دروست نەکراینەوە تەنیا remaster کراینەوە تە پاکراینەوە و پیکسڵیان بەرز کرایتەوە و خاوێن کراینەوە و تۆزێک gameplay یان update کرایتەوە و لەگەڵەوەش هەندێک bonus content یان تێدایە شتی زیادیان تێدایە بۆ نمونە ئەو level انەی و مەرحەلانەی کەوا سڕاوەتەوە لە یاریە ڕەسەنەکە میوزیکی تێدایە میوزیک کلاسیکەکانی تێدایە و هەندێک artwork ی تێدایە مهم. ئەگەر کەیفتان پێی دێ لە هەفتەی داهاتوو بەردەست دەبی و کەیفشت پێ نان تێشتێکی یاریی جیاواز تاقیکەوە کە لە ساڵانی نەوەتەکان و سەرەتای 2000ەکان ئەو ستایلە یاریکردنە بەناوبانگ بوو ئەم یاری لە هەفتەی داهاتوو لەسەر PlayStation و Xbox و ئەوانە بەردەست و بێمە لای شتە بەخۆڕاییەکانیش تاو بەخۆڕای نییە بەڵام داشکانێکی گەورەی PlayStation 13th year anniversary بەردەست ئێستا حالیان یادی سی ساڵی PlayStation ی بە فەرمی لە مەفتێ دەستی پێکرد و ئێستا داشکانێکی گەورە لەسەر PlayStation Store هەیە لە بۆ خۆتان سوودی لێ وەربگرن. بێمە لای Game Pass ی Game Pass تۆنە یاری لە بۆ ئاشکرا کرا باسی ئەوم کرد Indiana Jones تا بەردەستە وەروەها WRC یاریی بەناوبانگی ئۆتۆمبیلە بەردەست دەبێ Overthrown Wild Wildfrost وەروەها بێگومان Crash Bandicoot Nitro-Fueled کە یاریی زۆر بەناوبانگی Crash Bandicoot ە تکا دەکەم تاقیکەنەوە Carrion Road 96 Forza Motorsport پێم وابێ ئەویان لە بۆ cloud ئەوانە زیاد دەکرێت خۆی پێشتری هەر هەبوو Hauntii لەگەڵ Humanity ئەو یارانە دێنە سەر Game Pass ی یاری ناوازانە بە تایبەتی Indiana Jones ەکە دەبی بکەن ساڵی لای سلانیەکە Game Pass تێ وەکە Xbox تێ ئەو یاری نەکەی وەکو وایە تۆ PlayStation تێ و God of War ناکەیت و یاری تایبەتی خۆ تەجارێ بیکە تاقیکەوە نازدارە ئەگەر کەیفتان بە Crash ی دێ یاریەکەی Crash ی بکەن کەیفشتان پێ هەر بیکەن چکە یاریش زۆر زۆر ناخۆ زۆر زۆر ناوازەیە و ئیدمانت دەکا چکە یاریش زۆر بەقوتە okay تکا دەکەمەوە یاریش تاقی کەنەوە بینە لای Epic Games Epic Game لەم مانگا مانجی کە holiday و سەری ساڵە ئاگاتان لە Epic Games ی بی 12 کاژمێر جارێک یاریێک بە خۆڕایی دەداتن Epic Games لەسەر PC بەردەستە بێگومان یاخود ئامریکە Steam Deck تێ شتش لەوەتان تێ PC هەیە توانێت یارانە بکەی واگە PC شت نییە هەر لەسەر مۆبایلەکەی خۆت وبسایتی Epic Games بکەرەوە account ێک هەر بە خۆڕای دروست بکە ئەو یاریانە بە خۆڕای لە خۆت وەدەگری کاتێک کە PC ت کڕی ئەو یاریانە دێت سەر account ەکەت بە خۆڕایی چکە یاری زۆر باشی دە بۆ منە لە ئێستاوە یاری Bus Simulator 21st Next Stop یان بە خۆڕایی بەردەست خستووە LEGO Star Wars Skywalker Saga کە دوو یاری زۆر ناوازەنە زۆر خۆشنە سە کۆمپیوتەری بیانکەی سەو هەردووکیان بەردەستەوە 6 7 کاژمێری دیکەش یارەی دیگارشا دەکەن بە خۆڕای بەردەستە وە جگە لەوەش ئەگەر هە PC ت هەیە دەتوانی account ێکی Amazon Prime دابنین کە نرخی زۆر زۆر هەرزانە و تۆنێک یاری وەردەگری بە تایبەتیش ئەو مانگەی تۆنێک تۆنێک یاری بە خۆڕایی دەدەنە gamer انی خۆیان بە تایبەتی The Outer Worlds Warhammer 40,000 Space Marine یەک Spelunky Baldur's Gate Enhanced Edition تۆنێک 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 یاری دەداتێم هەمووی لەگەڵ چییە لەگەڵ Amazon Prime ە کە من بە PC یاری ناکەم بۆی ڕامە Amazon Prime م نییە بۆی پارە نادەم بەڵام Epic Games ەکە بە خۆڕایی بە خۆڕایی ئەوسە و بەلاش لۆ بەرەسی ناخێت وا قسەکردن لەسەر شتی بە خۆڕاییش Nintendo ش یاریی نوێ لە بۆ لە بۆ Nintendo Online Plus ەکەی خۆی بەردەست دەکە کە وچ Plus ەکی PlayStation ە بە ناوی Donkey Kong Land 3 کە ئێستا پێمان زۆر بە هەر زۆر یاریەکانی Donkey Kong لە ناو Nintendo ی بەردەستە بۆ gamer ان Nintendo حەزیان لەو شتانەیە ئێستا لە بۆتان بەردەستە. دێمە لای هەواڵەکانی Xbox و سەرتاش بە پیرۆزبایی دەست پێ دەکەم هەم بۆ gamer انی Xbox کە gamer ێکی زۆر Xbox بینەری ڤیدیۆکانی منە و هەم پیرۆزبایی لە تیمی و ستودیۆی MachineGames دەکەم و بێگومان کۆمپانیای Bethesda و Xbox و Microsoft بۆ هۆی بڵاوبوونەوە و سەرکەوتنی یاری Indiana Jones and Great Circle بەڕاستی سەرکەوتنێکی پێویست بوو سەرکەوتنێکی گرنگ بوو قسەکانی خۆم دووبارە ناکەمەوە کە تازە کردم بەڵام Xbox پێویستی بۆ بردنەوەی هەبوو لە مێژە Xbox شتێکی نەبردووەتەوە بە تایبەتی لە quality یاریەکانی ئەو ماوەی کە بڵاوی کردوێتەوە هیوادارم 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 ئەو یاریە بێتە هۆکاری ئەوەی یاری دیکە بۆ quality ە بەرزە بڵاو بکەنەوە و دەمێت تۆزێ باسی ئەوش بکەم ئەگەر سەیری نازام سەری Digital Foundry دەکەن یاخودنا لە YouTube channel ێکی زۆر بەناوبانگن تایبەتن بە هەڵسەنگاندنی یاریەکان بەڵام بەڵام لە ڕێی تەکنیکیەوە پێت دەڵێن ئەم یاریانە چۆن دروست کراون چ تەکنەلۆژیایەک بەکاردەهێنن ray tracing یان چۆنە performance چۆنە چەند frame ە 6 frame ە یاخود 30 frame ە بۆ چی دەکەنەوە هەموو شتەکان زۆر زۆر ئینسانی زیرەکەن بەڕاست جا من سەیری review ئەوانم کرد ئەمڕۆ لەسەر Indiana Jones وتیان ئەمە یەکەم یاریە لەسەر ئەم نەوەی console ە ببینن جگەلەوەی هەردوو option ناڵاتێک کە بە favorite ی performance یاری دەکەی یان بە fidelity تەنیا performance و fidelity پێکەوە تێکەڵیان کردو یاریەکە 60 frame ە لە هەمان کات ray tracing ی shadow و ڕووناکی تێدایە دەڵێن ئەوە پێشکەوتنێکی گەورەیە لە تەکنەلۆژیایی کەوا MachineGames بەکاری هەیە شتێکە کە پێویستە ستودیۆکانی دیکە بە تایبەتی بە ستودیۆکانی دیکەی Microsoft ی چاوی لێ بکەن و ئەو engine و software ە بەکاربن کە بە engine ی id Software کار دەکەن. ئەو engine ێکەوە Bethesda زۆربەی یاریەکانی خۆی پێ دروست دەکات واتە زۆر زۆر پێشکەوتووە دەنان لە هەندێک حاڵەت دەڵێن لە Unreal Engine 5 پێشکەوتوترە لەو تەکنەلۆژیایی کەوا بە 60 frame بتوانێت یاری پەخش بکە بە quality شی زۆر بەرز لە هەمان کاتدا ray tracing ی وێنەدانەوە نا بەڵکو ray tracing ی ڕووناچی دەداتێ و لەو quality ە بەرزەش دەمێنێتەوە کە upscale دەکرێت بۆ 4K و تەرتیبات ڕۆشتانە مهم یاریەکە بکەن تاقیکەنەوە یاریی زۆر زۆر قەشەنگ دیارە بەڵام لەسەر Series S یاریەکە تۆزێک وتیان blur ە واتە غێمترە quality نزمترە لە خوار 1970 واتە 1970 نییە full HD یش نییە لە نێوان 720 لە بۆ 940 p ئەوەش هۆکارەکەی ئەوەیە کەوا ray tracing ەکە هەر پێیە ناگەیان کوژانتەوە و بە 60 frame ژیارەکە دەکەی میم resolution ی لە دەست دەدەی وەگە بە تەلەڤزیۆنێکی گەورە بە Xbox Series S بیکەیت تۆزێک غێمترە لە چاو ئەوەی کە لەسەر شاشێکی بچووک دەیکەی و بە Xbox Series X ش بێگومان باشترین ئەزموون وەردەگریکەوە full full quality یاریەکەی خۆ دەکەن Xbox Year in Review ئێستا بەردەستە ئەو شتە چییە دوگمەیەکە لە ناو وبسایتی Xbox دا دەگری ئەخۆ لە گوگل بنووسە Xbox Year in Review هەژمارەکەی خۆت account ەکەی خۆت داخڵ دەکەی پێت دەڵێم ئەم ساڵ چەند سعات یاریت کردووە چەند دەقە یاریت کردووە چ یاریەکەت زۆر کردووە چەند point ت بەدەستهێناوە چەند achievement ت بەدەستهێناوە کە وەکو trophy ناو جیهانی Xbox ە هەموو شتانت بۆ کۆ دەکاتەوە بە چەند وێنەیەک پێتی دەدا کەشتش چەند بەڕاستی من پێتان پیشان نادەمی من چەند لەبەر لەسەر Xbox ی زۆر بە کەمی یاری دەکەم بۆیش با نەڵە ژیر هەر یاری ناکە من چاوەڕێی wrap-up ەکەی PlayStation ی مەکە لافتی داهاتوو دەکرێت چونکە لەسەر PlayStation ی زیاتر یاری دەکەم بەڕاستی نەک لەسەر Xbox ی Xbox ی ئیلا گەر یاریەکی ناو Game Pass ی نوێ بێ بەڵام لەسەر PlayStation ی هەم یاریەکان دەکڕم زۆربەی کات یاریەکان لەسەر PlayStation دەکڕم وە سەوێش دەیان کەم لەبەرەوەی لەسەر PlayStation 5 Pro ی یاری دەکەم ئێستا حالیان بۆ نمونە ئیدی بۆ بچم لەسەر Xbox ی بیکڕم بە Pro یەکە quality بەرزترە بەڵام پێشتریش هەر یاریەکان یاریەکانی خۆم لەسەر PlayStation زیاتر دەکردووە لە چاوە لەسەر Xbox بیکەم Xbox تەنیا بۆ Game Pass مە و تاقیکردنەوە یاریانێکەوە تەنیا لەسەر Xbox بەدەستە مهم ئەگەر یاری زۆر دەکەن سەر Xbox ی و بزانی حاڵت چۆن بۆ ساڵ Xbox Year in Review ئێستا بەردەستە بۆ جەماعەتی PlayStation یش هەفتەی داهاتوو PlayStation wrap-up بەردەست دەبێت تا یە زانیارانە دەداتێ لەسەر ئەمساڵ. بێمە لای هەواڵەکانی PlayStation و و بێگومان ئەو شتەمان نەبوو PlayStation showcase مان نەبوو و event شمان نەبوو بەڵکو چەند چۆن بڵێم چەند ئیعلاناتێکی جیاوازمان هەبوو لە یادی سی ساڵە لە یادی بڵاو کرد لە یادی سی ساڵی PlayStation ی PlayStation مۆنتاژێکی سەرنجاکێشی بڵاو کردەوە بە ناوی PlayStation 30th Anniversary Thank You Trailer trailer ێکیان بڵاو کردەوە مۆنتاژێکە کە سوپاسی gamer ان دەکەن و زۆربەی هەر زۆری تام بڵێم زۆرینی هەر زۆری ئەو یاریانەی کە لەسەر PlayStation مێژوویان هەیە بەناوبانگن بە تایبەتی first party ەکان و third party ەکان لەبەر یاری third party ش تێدا زۆر بە جوانی لە دوو خولەک و سێزە سانیە سوپاسی gamer ان دەکەن trailer ەکە بەڕاستی تەقینەوەیەکی گەورە بوو لە social media کاتێکە بڵاو کرایەوە مهم شەش جوانە و لە کۆتایەکەشی بە کۆتاییان پێهێنا بە Horizon دەستیان پێکرد بەڵام بە Bloodborne کۆتاییان پێهێنا کە ئەو یاری gamer ان چەندین ساڵە بە PlayStation دەڵێن تکایە update ی بکەنەوە تکایە update ی بکەنەوە لە full HD بەس بیکەنە 4K بیکەنە 60 frame هەر شتێک دەکەن PlayStation نەباسی دەکە نەبەشی دومی لە بۆ دروست کرا نە update کرایتەوە تەنانەت ئەو یاریە update ی PlayStation 4 Pro ش نەکراوە نەک PlayStation 5 و یاخود 5 Pro یان بێتە سەر PC هیچ ئەوها لی گەڕە وەکو خۆی مایە مهم gamer ان دەڵێن PlayStation تۆ بە کۆتا frame ی ئەو مۆنتاژە جوانەتان بە Bloodborne ی کۆتایی پێینە ئەی باشە لاتان ئەوەندە گرینگە بۆ هیچ ناکەن لەسەر Bloodborne ی ساو لافتێدا ڕابردوش باسم کردکەوە Bloodborne لە سێی مانگ update دەکرێتەوە سەو تاوە کوێستە نازانین update ەکە چی بەسەر هاتەوە زانیاریمان نییە بەس PlayStation چەند شتێکی بەکارهێنا بۆ منە خۆشەویستی هاوڕێتی خێزان عدالەت دادپەروەری ترس تووڕەبوون ئەوانەی بەکارهێنا لەگەڵ هەندێک لە دیمەنەکان کە سەرنجاکیش بوو میم trailer ەکە لە ناو channel ی YouTube ی PlayStation ئێستا بەردەستە گەرتانە لە بۆ خۆتان بە headphone بە full quality بە شاشە گەورە شتانە بین زۆر چێژی لێ وەردەگرن و هەر لەم هەفتەیە کە PlayStation چەندین شتی جیاوازی ئاشکرا کرد ئەویش ئەوە بوو کەوا کە PlayStation 5ەکەت پێ دەکەی ئێستا ڕاست بە لۆگۆی PlayStation 1 پێ دەبێت سیرکەن شتێکی زۆر زۆر جوانە بەڕاستی کە من من لە تویتەری ئابینیم خەڵک زۆر زۆر دای نابوو بەڕاستی لێم spoil بوو لەبەرێ من لە داوام بووم کاتێک ئەو شتە بڵاو کرایەوە لێم spoil بیانی خەڵک وتیان کاکە PlayStation 5ەکەت پێ دەکەی سەر بە لۆگۆی PlayStation یەک پێ دەبێت ئاکات مەمارێ من پێم کرد چاوەڕێم دەکرێت شتە ڕووبدا سە ڕوویدا. surprise نەبووم بەس پلیستیشن مەقسەدەکەی بوو gamer ان surprise بکە لەبەر پێش وەختە ڕای نەگەیان بوو بەڵام ئەوەی کە نەمدەزانی surprise بووم لەبەرەوەی نەمخوێن بۆ لە ئۆنلاینەوە بووکەوە بەڵێ دەتوانی theme ی پلیستیشن 5ەکەت بگۆڕی لە بۆ هەر چوار console ی ڕابردوو تۆ دەتوانی بیکەیتە پلیستیشن 1 background بە کاملی یاخود بەشی سەرەوەی دەگۆڕدرێ وەروە دەنگی دەنگەکەش دەگۆڕدێ کاتێ دەنگەکانە دەنگی ئەوە دەگۆڕێت لە شتێک دەچێت شتێکی دیکە X و O یەکە کە دادەگری دەگۆڕدرێ پلیسیشن یەک تەیە پلیسیشن دوو تێکە ئی خۆم لەسەر پلیسیشن دوی هێشتەوە چکە دوگمەکان دەنگیان زۆر خۆشە وەکو nostalgia م هەیە لەگەڵی پلیسیشن سێ شتێدا و چواری شتێدا و بێگومان default ەکەش پلیسیشن 5 جا سۆنی دەڵێ limited time واتە بە شێوەیەکی کاتی ئەوە بەردەستە لەوانەیە ماوەیەکی دیکە نەمێنێ بەڵام gamer ان لە ئۆنلاین داوا لە سۆنی دەکەن و لە سۆنی دەپارێنەوە تکە لای مەدە بەخۆشمەوە من نامەوێ لاچی هەرچەندە دەنگی پلیسیشن 5 زۆر زۆر پێخۆشە بەڵام theme ەکەم لە بۆ لامەتە دنیا دەمەوێت دەنگی پلیسیشن دوم هەر گوێ لە background یعنی کاتێ شتێک دەجوڵێنم تکایە please okay پلیسیشن تکایە لای مەدە تکایە okay تکایە. سۆنی و پلیسیشن یاریی تەواو نوێیان ئاشا کرد و یاریەکەش بە خۆڕاییە چۆن یاریی نوێیان ئاشا کرد بە ناوی My First Gran Turismo کە لافتەکانی ڕابردوو تۆزێکمان باس کرد وتمان ئەو قسەیە هەیە بەڵێ بۆ فەرمی یاری Gran Turismo My First Gran Turismo ئێستا بەردەستە هەمان یاریەکەی Gran Turismo یە Gran GT seven ە کە ئێستا بەردەستە لەسەر پلیستیشن 5 بەڵام بە بچووککراوەیی واتە چکە free to play ە بە خۆڕاییە gamer ان تاقی بکەنەوە زیاتر مەبەستەکە ئەوەیە gamer ان هان بدەن یاری Gran Turismo ی گەورەکە بکڕن و ئەنجامی بدەن لەوەیان ئەوە شتی زۆر تێدا نییە بێگومان لێخوڕنی ئۆتۆمبیلی تێدایە هەندێک ئۆتۆمبیلی تێدایە بەڵام زیاتر فێربوونی gamer ە کە چۆن بێتە ناو چێبڕچەی Gran Turismo و لە هەمان کاتدا مەبەستەکەشان زیاتر ئەوەیە gamer ان ئەو کەسانی کەیفیان بە لێخوڕنی ئۆتۆمبیل دێ دانەوێت بێن لە جیهانی دیجیتالیش لێ ئۆتۆمبیل لێخوڕن ببنە چێبەرچەکاری Gran Turismo ی لە کاتی مۆندیال و لە کاتی مۆندیال نعفو لە کاتی ئۆڵمپیادی لە ئۆڵمپیادی Gran Turismo بەشدارە هەمووزە تقن دو ساڵە مهم ئێستا بەردەستە دەتوان لەسەر پلیستیشن 5 ئەگەر Gran Turismo نەکردووە ئەویان download بکەیت و مەبەستەکەی سۆنی ئەوەیە و کەسانێک Gran Turismo یان نەکڕیوە ئەو یاریە بە خۆڕایی تاقیکەنەوە قەناعەتان پێ بێنی کەوا Gran Turismo ی گەورەکە بکڕنەوەرەوە یارێکی خۆشە so تاقیکەن لە هەفتەی ڕابردوو زۆر باسی handheld ەکەی پلیستیشنم کرد و لەم هەفتەیەش Digital Foundry کە پۆدکاستی هەفتانیان هەیە و دو ساعت شتێکە من هەفتەیەش هەموو هەفتان جێ ڕادەگرم لەبەرەی قسەی زۆر باش دەکەن وەک تازە باسم کرد Digital Foundry channel ی یوتیوبی زۆر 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 بەسوودن بۆ gamer ان جا لەم هەفتەیە شتێکیان وت وتیان ئێمە چەند مانگێکە گوێمان لەو شتێ بووە تەنانەت دەڵێن گوێمان لێ بووە prototype یش گەشتووە دەستی خەڵکی واتە هەندێک کەس هەیە prototype ەکەیان تاقیکردیتەوە بەڵام نیان دەویست شتەکە لە لای ئەوانەوە دزەی پێ بکرێت تاوەکو خەڵک باز دەکات چەو خەڵکی باسی کرد بە Digital Foundry ش دەڵێ بەڵێ ئەو شتە لە بەرەمێنانە و سۆنی کار لەسەر handheld ێک دەکە و زیاتر ئەوان دەڵێن سۆنی دەبێ بیر لە دوو شت بکاتەوە بەڕاستی یەکەمیان کە پێمان وایە ئەوی شەش دەکەن ئەویش ئەوەیەکەوە دەبێ لەگەڵ account ی پلیستیشنەکەت بە تەواوەتی کار بکە چۆن مەبەستەکەشەوەیەکەوە لەگەڵ پلیستیشنەکەت تاوی یاریەکانی پلیستیشن four ت کار پێ بکە و تەنانەت دەنگۆیەکان باز لە یاریەکانی پلیستیشن 5یش دەکە دەڵێن بەڵێ ئەو handheld دەتوانێت یاریەکانی پلیستیشن 5 بکە بەڵام بە بچووکراوەیی نەک بە full quality مەبەستەکەشیان چییە مەبەستەکانەوەیە چۆن لەسەر Xbox تۆ دوو version ی یاریت هەیە Xbox Series S version ی یاریەکە بچووکترە Xbox Series X version ی یاریەکە گەورەترە full quality ترە دەرێ دەبێت پلیستیشنش هەمان کار بکات چۆن version ی پلیستیشن 5 هەیە و 5 Pro هەیە ئەو handheld ە دەبێت هەمان یاری بە version ێکی بچووکراوتر بکرێت دەڵێ چۆن تۆ یاری بەرز دەکەیتەوە quality یان بەرز دەکەیتەوە دەبێت بە هەمان شێوە بچووکردنەوەشمان هەبێ اینجا دەتوانین لەسەر ئەو handheld ە کار پێ بکە دەڵێن بڵێ ئەو شتە دەبینین بەڵام کە لەوانەیە سێ بۆ چوار ساڵی دیکە هەر بخایەنێت تاوەکو بیبینین و بڵاو بکرێتەوە. هێرمن هۆڵست بەڕێوبەری ستودیۆکانی پلیستیشن و وەروەها بەڕێوبەری هاوسەرۆکی پلیستیشنیش لەم هەفتەیە باسی AI کرد ژیری دەستکردی کرد کە چۆن لە ناو پلیستیشن بەکاری دێنن هێرمن هۆڵست وتی کەوا AI دەتوانێت revolutionize this space واتە ئەو جیهانی video game بەگشتی شۆڕشێکی گەورەی لەناودا ئەنجام بداتن بەڵام هێشتا پێویستمان بە دەستی مرۆڤەکان دەمینێ واتە ئەو AI ژیری دەستکردە نابێتە شوێنگرەوەی مرۆڤ لە دروستکردنی یاری بەڵام شۆڕشێکی گەورە دەبێت لە دروستکردنی یاری کاتە وەکو کەرستێک ئەوان سەیری AI دەکەن نەک وەکو ئەوەی ببێتە شوێنی مرۆڤەکان و بتوانێت لە جێی مرۆڤەکان کارەکان بکە کە بیرکردنەوەیەکی دروستە پێم وابی لەبەر ژیری دەستکرد ئەگەر بێتە شوێنی مرۆڤەکان مرۆڤ یاری دروست نەکە یاریەکان هەموو بەیەکتری دەچن و لە هەمان کاتدا ئەو چێژەی نامینێکەوە مرۆڤ connect دەبێت لەگەڵی واتن AI ناتوانێت ئەو چیرۆکە لە بۆ بگێڕێتەوە کە مرۆڤێک توانێت چیرۆکە لە بگێڕێتەوە لەبەرەوەی AI لاوانە شتەکان perfect ی بکە بەڵام مرۆڤ بە perfect ی سەیری هەموو شتێک ناکات زانین بەسن چیە مرۆڤ هەڵە دەکا لۆیە پێی دەوترێ مرۆڤ ئەگە هەموو مرۆڤێک هەڵە نەکە مرۆڤەکە هەڵ نەکە دەبێت دەبێتە فریشتە خوای بۆیە خی گەورە بۆیە تۆی بۆ شێوازە دروست کردووە تاوەکو هەڵە بکەی ئەگە هەڵە نەکەی فریشتەی فریشتە هەیە فریشتە خوای دروست کردووە کە هەڵ نەکە و تاوان نەکە مەبەستەکەی من چیە مرۆڤ واتە هەڵەکردن لەو هەڵەکردنە زۆر جار شتی جوان دروست دەبێت زۆر جار ئاپێشکەوتن دروست دەبێت هەڵە نەکردن کێشەیە جا AI هەڵە ناکە لەبەری پرۆگرامێکی کۆمپیوتەر سیستەمێک دەڕوا بەڵام مرۆڤ بەو هەڵەکردنانە بۆ ئەزموون وەرگرتنانە بۆ experience انە دەتوانین شتی جیاواز دروست بکەن. update ێکی نوێ لە بۆ PlayStation 5 بەردەست دەکە زۆر بە کەمی لە channel باسی update دەکەم بەڵام update ە لە بۆ کەسانە مهمە کە مەسەلەن PlayStation 4 یان هەیە کاتێ PlayStation 5 دەکڕن لە ڕێگەی ئەو update ە نوێیەوە ئاسانتر داتای خۆیان دەگوازنەوە و ئەگە PlayStation 5 هەیە و PlayStation 5 Pro ی دەکڕی بە هەمان شێوە سود لەو update ە وەردەگری کە تۆ پێویست ناکە هیچ بکەی خۆی لە background شتان دەکە بەڵام گواستنەوەی داتایان باشتر کردووە سەلامەتر کردووە و لە دەستدانی داتاشیان زۆر زۆر کەمتر کردوێتەوە بەڵام هێشتا کێشەیشیان چارەسەر نەکردووە ئەویشەوەیەکەوە بۆ گواستنەوەی save file ەکانت تۆ دەبێت PlayStation Plus ت هەبێ ئەگە PlayStation Plus ت نەبێ بەڕاستی کارەساتە کارەسات okay کارەسات دەبی بە فلاشێک یان بە hard ێکی گەورە هەمەشتە بگوازیەوە ئەگەرنا دی PlayStation Plus ت هەبێ من Plus م هەبوو ئەنجە شتەکانی خۆم گواستەوە وەکو save file ەکانم بەڵام دوسێ account م هەیە لەسە هەموو account ەکانیشم Plus م نییە بەڕاستی سە لە account ەکانی تر save file ەکان هەم فەوتە کە لە بیر نەبوو کە ناگوازرێتەوە سەو بەراژ نەفەوتە یاری Helldivers 2 توانی ببێتە باشترین یاری ساڵ لە خەڵاتەکانی UK Industry واتە بازرگانی video game لە بریتانیا مهم Helldivers 2 گرنگە خەڵات وەربگرێت بەرەوە یەکێک بوو لە گەورەترین یاریەکانی ئەمساڵ و یەکێک بوو لە سەرکەوتوترین یاریەکانی PlayStation یش لە مێژوودا Helldivers 2 یاریی گەورەیە بێگومان لە کوردستان بەو شێوازە بەناوبانگ نییە بەڵام لای gamer انی PC لەسەر Steam ی لە جیهان زۆر زۆر بەناوبانگەوە دڵخۆشم کەەوە توانی خەڵاتێک بەرز بێنێ بێمە لای FromSoftware ی کە هیچ update ی نوێمان نییە کە سۆنی لە چ حاڵەتێکە و لە چ ئاستێکی قسەکردندا لەگەڵ کارەکاوە تاوەکو بیان کڕێ بەڵام FromSoftware لەم هەفتەیە event ێکیان ئەنجامدا event ێکی گفتوگۆکردن بوو سەرۆکی FromSoftware و دەرهێنەری بەناوبانگ میازاکی لەم event ە بەشدار بوو وەڵامی چەند پرسیارێکی داوە یەک لەوانە ئەوە بوو کە ئایا بەشی دووەمی یاری Elden Ring لە بەرەمێنانە میازاکی وتی نەخێر بەشی دووەم لە بەرەمێنان نییە بەڵام مانای ئەوەی نییە کەەوە IP Elden Ring ی شتی دیکەی لێ دروست ناکرێت ڕێک مەقسەدەکەشی چییە مەقسەدەکەشی ئەوەیەکەوە لە مانکای ڕابردوو پێم وابی باسمان کرد کەوا لەگەڵ Tencent ی خەریکی دروستکردنی یاریێکی Elden Ring ن لەسەر مۆبایلی وەروە قسە هەیە کەوا فیلم یا مسەسەلەیش تەلەڤزیۆنیش لە جیهانی Elden Ring لە بەرەمێنان بێ و لەوانەشە یاری جیاوازی Elden Ring لە بەرەمێنان بێ بەڵام پەیوەندی بە Elden Ring دووەوە نەبێ بیم Elden Ring دوو هێشتا بەرەمێنانی دەستی پێ نەکردە وەروە میازاکی وتی ئێمە خەریکی چەندین پرۆژەی جیاوازین لێک کاتدا واتە چەندین یاری جیاواز دروست دەکەن لێک کاتدا پێدەچێت کەوا چەند پرۆژێکیان هەبێت دوسێ دانیان هەبێ بەڵام کاتێک کە okay دەدەنە سەردانەیە کە بستە full production هێشتا نەگەیشتنەوە کاتێک کە بڵێن کاکە ئەو یاریە با بستە full production تاوا بچینە سەر پرۆژەکانی دیکە مهم ئەوە نوێترین update ە لە بۆ gamer ان لەسەر یاری Elden Ring دوو کە هێشتا لە بەرەمێنان نییە. زۆر قسە هەیە لەسەرەوەی کە سۆنی بێگزای لە space ی VR بێتە دەرەوە بەڵام پێناچێت لەبەرچی لەبەروی لەم هەفتەیە سۆنی ڤیددیوەکی نوێیان بڵاو کردەوە بەڵام ڤیددیوەکە بە social media بڵاو کرێتەوە نەک لە channel یوتیوب شتانیان ئەویش ئەوەیەکەوە hand tracking جوڵانی دەست و track کردنی دەستی لە بۆ PlayStation VR دووی لە بەرەمێنانە وا یەکێ لە کارمەندەکانی سۆنیش لە مەفتێ تاقی دەکردەوە و ڤیددیویان کردو لە ئۆنلاین بڵاویان کردەوە کە ئەو شتە بەخۆی بە hand tracking بەو شێوازە بەردەست نەدەبێت لە controller ەکە لابێ و بەو شێوە پێشکەوتو نییە بەڵام ئەوەی کە نیشانیان دەن ئەو demo یە زۆر پێشکەوتوە کاتە سۆنی هێشتا هەر کار لەسەر PlayStation VR دوو هەر دەکا دو هەواڵی PlayStation ی ئەم هەفتەیەشم بە باسی یاری Marvel's Spider-Man بکەین بە تایبەتی version ی 2018 لە کە لەسەر PlayStation 4 بڵاو کرایەوە ئەو یاریە تاوەکو ئێستا 3.8 ملیار دلار داهاتی بۆ PlayStation کۆ کردوێتەوە لە ڕێگەی فرۆشی یاریەکە فرۆشی remaster ەکەی وەروە فرۆشی جلوبەرگ و merch ەکەی merch ی هەر شتێکە جلوبەرگە cup ی قاوەیە کڵاوە. sticker ە جانتایە هەر شتێکە میم جلو بەرگە merch ی پێ دەڵێن و لەگەڵەوەش لەسەر کۆمپیوتەریش کە بەردەست بووە مهم بە گشتی ئەو یاریە 3.8 میلیارد دلاری بە PlayStation کردووە کە سەرکەوتنێکی گەورەیە و داهاتێکی خەیاڵیە لە بۆ PlayStation چکە Spider-Man زۆر بەناوبانگە منداڵ نیە لە کوردستانی خۆشمان کەیفی بە Spider-Man ی نییە منداڵ هەیە کەیفی بە Spider-Man ی نایە بەڵام زۆربەی هەر زۆریان حەز دەکەن ببنە Spider-Man ئەوەکەی بکەم چ ڤیدیۆیەکی ئەوها دەکە ئەو درێم Spider-Man م مهم هەموو منداڵە حەز دەکەن بتە Spider-Man و زۆربەی ئەم منداڵانەشی کە PlayStation four یان هەیە یاری Spider-Man یان یان بینیوە یان تاقی کردووەتەوە. بێمە لای هەواڵی یاریەکان و بابا GTA دەست پێ بکەم ڕێک ساڵێک تێپەڕ بوو بەسەر بڵاوکردنەوەی یەکەم trailer ی GTA 6 و Rockstar فزەی لێوە نەهاتوە. ساڵێک پێش ئێستا یەکەم trailer ی GTA 6 بڵاو کرایەوە ئێستا زیاتر لە 220 میلیۆن جار لە یوتوب ڤیدیۆکەی بینراوە جا دەتوانم بڵێم ئەو trailer ە کاریگەرێکی گەورەی لەسەر جیهانی video game هەبوو وای لە کۆمپانیاکان کرد بەشەشی زۆری کۆمپانیاکان بیر لەو تاریخە بکەنەوە کەوا GTA لە چ تاریخی بڵاو دەکرێتەوە جا Rockstar بە فەرمی ڕایگەیاندووە لە پاییزی 2025 بڵاو دەکرێتەوە تا بە هەموو کۆمپانیەکانی گۆ ئاگرتان لە خۆتان بی لەو سێ مانگە هیچ یاریێکی گەورە بڵاو مەکەنەوە لە بەرەو سێ مانگە ئی ئێمەیە so بەڵام دەربارەی trailer ی دووەمی GTA شش بەڕاستی پێشبینیەکان و دەنگۆکان و هەموو شتەکان لەسەرەوە نەکە دەبایە بڵاو کرابایەوە یان لەگەڵەوی بڵاو کرایەوە یان هەندێکی ماوە هێشتا بڵاو بکردمی لە مانج 12 بڵاو بکرێتەوە کە هەموو قسەکان وایە بەڵام Rockstar فزای لێوە ناتوە بەڵام شتێک هەیە لەدام social media Rockstar Rockstar زیاتر لە جاران لەم هەفتەیە پۆستی زۆر زۆر زۆری کردووە وەکو ئەوەی بڵێ دەیەوێت زۆر شتەکان لە کۆڵ کاتەوە پۆستیان بکە بڵاویان کاتەوە توکتان ببینێ اینجا ئیعلانە گەورەکە بکەن خەڵک وا بیر دەکەن ئەو منیش وا بیر دەکەمەوە بەڕاستی لەبەر چ ئەگە سەیری channel ی YouTube ەکەیان بکەی دوو دانە ڤیدیۆ زیادی کردووە لە زیادی کردو بەڵام هێشتا private ن بڵاو نەکراونەتەوە لە ئینستاگرامەکەی خۆیان نزگەی چەند پێ شش پۆستیان archive کردووە ئینستاگرامەکەیان پاکتر کردێتەوە پێشتری نزیکەی 200 شتێک پۆستیان هەبوو ئێستا پێش trailer ی GTA 6 پۆستەکانیان archive کرد دوو پۆست مابووە بەس GTA مابەوە ئێستاش وا دوسێ دانیان لاداوە پێش ششیان لاداوە پێم وابێ update ە نوێەکانی GTA Online یان هەموو بڵاو کردەوە merch یان merch ی 2024 لۆ 2025یان بڵاو کردەوە کە هەندێک جلو بەرگی نوێ Rockstar ە زۆربەی زۆری شتەکانیان بڵاو کردەوە هەمویان لەسەر یەک دانا هەموو ئینتەرنێت بەخۆشمەوە وا بیر دەکەین و Rockstar ئامادەکاری دەکات دەوێت تەواوی ئەلانەکان ئەلاناتەکانی خۆیان بڵاو کەنەوە ئامادەکاری بکەن لە بۆ trailer ی دووەمی GTA 6 پێشم وایە trailer ی دووەمی GTA 6 دەبی ببینین لە کۆت تاوەکو ئەم ساڵ ئەگەر نەیبینین کێشەیەک هەیە بەڕاستی ئەگەر نەیبینین واتە یاریەکە کێشەی هەیە و لەوانەیە بچێتە 2026 چونکە ناکرێ یاریی وا زەبەلاح ئەو هەمووە چاوەڕوانیە Rockstar سوودی لێوەرنەگرێ لە بۆ trailer و marketing لە بۆ بەشی GTA so هەشتا ماوە دوسی هەفتەمە ماوە لە 2024 بزانین دەیبینین یاخۆد نا و ئەوەش لە بیر نەکەم پێتان بڵێم کەەوە playlist ی trailer ی GTA شەشیان update کردیتەوە واتە ئێستا trailer ەکەیان کە یەک trailer ە خستویانەتە ناو playlist ێک بەڵام playlist ەکە untitled ە واتە ناونیشەکان بۆ دارن نایە so ئەو فەرمیە so لۆدێکی ناو playlist ێک بەو شێوازە مەگەرە تو trailer ی دیکە دابنێ ناوێت هیوادارم هیوادارم تا کۆتای ساڵ trailer ێکی دووەم Fortnite 14 میلیۆن دانە gamer ی کۆکردەوە ناو event ی کۆنسرتەکەی خۆی بە ناوی Hip Hop Concert کە Eminem ی تێدا بوو چەندی هونەرمەندی دیکەی تێدا بوو و 14 میلیۆن دانە gamer کە ڕیکۆردی پێوانەیان بێگومان تۆمار کرد بۆ خۆیان Fortnite ڕۆژ بە ڕۆژ گەورەتر دەبی و هەر لە بەناوبانگ بووندا من نەمبینی بەڕاستی دوای ڤیددیوەکەیم بینی بەڵام Eminem یشی تێدا بوو کە دڵخۆش بووم کە gamer ان ئێستا منداڵ ئێستا گوێ لە Eminem دەگرن کە من منداڵ بم گوێم لە Eminem دەگرت ئێستا ئێوەش منداڵ بن یاخود منداڵی ئێستا گوێ لە Eminem بگری دنیا کووە هێشتا و کابرا ها گەنجی شێوەشی هە گەنج بێمە لای Call of Duty gamer ان زۆر لە Call of Duty تووڕەن بەهۆی ئەوەی کەوا چەکێکی نوێیان دروست کردووە کە ڕێکلام و بانگەشە بۆ هەڵمژینی مادەی هۆشبەر دەدا بە تایبەتیش مادەی weed و شتانە ماریوانا و مادەی هۆشبەر وەشتانە دەکا لە هەمان کاتدا لەم هەفتەی ڕابردوو بەهۆی جنێودان چەندین کەسیشیان بلۆک کرد لە ناو یاری Call of Duty دەڵێن ئەگەر جوون بدەیت لەنا Call of Duty شەریکی Call of Duty بلۆکت دەکا ban ت دەکا بەڵام بەخۆشیان ڕکلام بۆ مادەی هۆشبەر دەکەن بێگومان مناقەشێکی گەورە هەیە لە ئۆنلاین لەک لێرە لە هەموو دنیا شتە هەیە کە ئایا ماریوانا مادەی هۆشبەرە یان تەنیا وەکو جگەرەیەک جگەرە کێشانە. بێگومان ماریوانە خۆی مادەی هۆشبەرە ینی drug ە تەواو مادەی هۆشبەرە دەتوانێت بێهۆشت بکە شێوەی کحول و شتەکانی دیکە بەڵام هەندێک شوێن ڕێگە پێدرا بۆ سەری ساڵان هەندێک شوێن ڕێگە پێ نەدرا بەس بەگشتی لە جیهان ڕێگە پێ نەدرا تەنیا لە ئەمریکا و لە هەندێک وڵاتی دیکەی ڕۆژاوا ڕێگە پێدرا مهم لە ناو یاریەی تۆ چەکێکت پێەیە کەوا چەرخی لێرەدا دوکەڵەکەی هەڵدەمژێ و تووشی hallucination یش دەبێت تووشی بێهۆش بوونیش دەبێت و شتەکان بە شێوەی دیکە دەبین یعنی ڕێک ڕکلامە بۆ مادەی هۆشبەر ئەم سزان ئەوم دیتیەکە پێدا حەقسەکردنەسە Call of Duty لە مانجی یەک لەگەڵ Squid Game ی بێکەوە event ێکی ئەنجام دەدەن کەوا پێدەچێتەوە skin ی کارکتەرەکانی ناو جیهانی Squid Game زنجیرە Squid Game بێتە ناو Call of Duty و هەر خۆی زنجیرە Squid Game یش وەرزی دووەمی لەم ساڵ چەند هەفتەی داهاتوو لە Netflix بڵاو دەکرێت. وەرزی یەکەمی Call of Duty لە چەند مانگی داهاتوو دەبێت پێمان بێت لە مانگی یەکە غەڵەت نەبم کەوا لە mode ی زۆمبەکانیش چەند map ی نوێ زیاد دەکات. دروستکاری یاری PUBG ئەو کەسێکەوە یاری PUBG دروست کردیە لە ستودیۆی Playgrounds یاری یاری دوو یاری نوێیان ئاشا کرد هەردووچیان بەشێ beta و early access بڵاو دەکەنەوە لە ساڵی داهاتوو یاری یەکەمیان بە ناوی Prologue ە یاری دومیشان بە ناوی Preface ەکە یاری دوم زیاتر demo یە نەک یاری بەڵام یاری یەکەمیان بەڵێ Prologue یاریشی تەواوە Prologue and Artemis ئەو ناو یاریەکەیە ئەو یاریە ئەو Brandon Greene کە دروستکاری یاری PUBG یە و پەرپێدەری ئەو یاریشە و دەرهێنەری ئەو یاریشە دەڵێ یاریەکەکەوە دانەوەی گەورەترین map لە مێژووی هەموو یاریەک لەم یاریە تاقی کەنەوە کە 100 کیلومتر بەرامبەر بە 100 کیلومتر دووجارە بێ واتە 100 کیلومتر گەل گەل گەلەکە یعنی لەناو یاری 100 بە 100 کیلومتر دووجا یەکجا گەورە هیچ یاریێک نوێتێ 100 بە 100 بی یاریەکە زۆر گەورە دەبی okay زۆر زۆر زەبەلاحە و دەڵێت تەکنەلۆژیاکیان بەکارهینایە بە ناوی learning AI machine واتە ژیر دەستکردیشان بەکارهینایە کۆمپیوتەریان بەکارهێنا بۆ ئەوەی شوێنەکان و map ەکان update بکاتەوە و ئەو یاریە mode ێکی هەشت بە هەشتی هەیە map ێکی هەشت بە هەشتی هەیەکەوە هەر جارێک تۆ دەچیتە ناوی map ەکە map ێکی نوێ دەبینی map ێکی نوێ دەبینی دەڵێ تەکنەلۆژیایان بەرەمێ ناوە دەتوانێت ملیۆنان لەوانەشە بگاتە ملیاران ئەو قسەویە قسەی من نیە ناو دوو quote ە ملیۆنان جاری واشە بگاتە ملیاران map ی جیاواز بەرهەم بێنێ بۆ هەر کەسێک کە دەیانەوێت یاریەکە تاقی بکەنەوە هێشتا بزەبداشیان نەکردی یاریەکە ئۆنلاین دەبێت بەس بگمەن ئۆنلاینی دەبێ عاشەوەی PUBG وانە ئۆنلاینە بەڵام زیاتر بیرۆکەکان لەسەر ئەوەیەکەوە بەردەوام map ی جیاواز نەخشەی جیاواز شوێنی جیاواز شاخ و دەشت و ئاو تەرتیبات شتی جیاواز ببینن و لە هەمان کاتدا یاریەکە تۆزێک کەشێکی ترسناکیشی پێوە دیارە جەنازان بزەبت چیرۆکی دەبێ یان نابێ هێشتا شیان نەکردە بەڵام دەڵێ یاریەکە بە شێوی early access واتە بە شێوی تاقیکاری بەردەست دەخەن تاوەکو gamer ان یاریەکە بکەن و لەگەڵ قسەی gamer ان یاریەکە update دەکەنەوە تاوەکو دەگەنە full release کاتە یاریەکە بڵاو بکەنەوە مهم دەرێت لە Q2 واتە لە چارەکی دومی 2025 یاریەکە بە شێوی early access بەردەست دەبێت واتە لە مانجی چند لە مانجی پێنج بۆ هەفت یاریەکە بڵاو دەکات Ubisoft بە فەرمی یاری XDefiant ڕادەگرێ و یاریەکەشی cancel کردەوە و دەڵێت تاوەکو مانگی شەش یاریەکە بۆ کەسانی کە download یان کردووە و یاخود پاریان ناوسەرف کردووە بەردەست دەبێت بەڵام ئیدی لە مانگی شەش کۆتایی پێدێ و یاریەکە ئێستا delist یش کراوە واتە کەسی دیکە ناتوانێت یاریەکە بکڕێ و لە ماوەی تاوەکو 90 ڕۆژی ڕابردوو سێ مانگی ڕابرد تقریبا بڵین 45 یان 9 ڕۆژە ئەو کەسانی پارەیە لە یاریەکە سەرف کردو پارەکان دەدرێتەوە ئەوانی سەرتەش پارە وەرناگرنەوە بەس خۆشی یاریەکە free to play بەڵام هەندێک bundle ی هەبوو کەوا دەبێت پارە بدەیت XDefiant من یەک ڕۆژ تاقیم کردەوە بەڕاستی یاریەکە وەکو gameplay وەکو map و ئەوشتانە یارێکی چێژبەخش و جوان بوو بەڵام بە قسەی Ubisoft ی بی دەڵێ یاریەکە gamer ی زیاتری ڕانە کێشە وای نەکرد کەوا ببێتە یاریەکەوە gamer ێکی زۆری هەبی تاوەکو بتوانن پارەی زیاتر لێ سەرف بکەن و یاریەکە بەردەوام بهێڵنەوە ئەو یاریە زیاتر پارەی سوستان لەوەی پارە بەرهەم بینی لە بۆ Ubisoft ی بۆیش یاریەکە ڕادەگرن بەڕاستی Ubisoft وەزی خراپە بەڕاستی سە ساڵێکە من وتومە دەشی ڵێمەوە وەزی زۆر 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 خراپە یاری بە دوای یاری شکست دەهێنێ یاری بە دوای یاری ڕخنەی زۆر دەگیرێ یاری بە دوای یاری نازانن ببنەوە لایەنی gamer ان تاکە یاری ئەو ساڵیان کە پێمان وابوو تەقینەوەیەکی گەورە دەبی یاریەکەی Assassin's Creed Shadows بوون کە ئەویشیان دواخست بۆ 2025 so بزانین Assassin's Creed Shadows چۆن دەر بەس XDefiant. کۆتایی پێ بۆ کەسانی کەیفیان بە یاری Monster Hunter دێ 20 خولەکێک لە gameplay ئەو یاریە لە ئۆنلاین ئێستا بەردەستە ئەو کەسانی کە بەشێکی تاقیکاری یاریەکان تاقی کردوێتەوە ئێستا بەردەستە gamer هەیە لە کوردستان زۆر دڵخۆشم کە یاریش وەکو Monster Hunter دەکە کە من نیکەم بەڵام gamer هەیە دەیکا دڵخۆشم مهم 20 دقەتان هەیە لە ئۆنلاین لە بخۆتان سیرکەن بزان Monster Hunter Wilds کە نوێترین یاری Monster Hunter ە لە ساڵی داهاتوو بڵاو دەکرێتەوە بزان شێوەی چۆنە و creature ەکان دوژمنەکان حرکاتەکان ڕاوکردنەکان چۆنە چۆنیە ئێستا لە ئۆنلاین بنووسن Monster Hunter Wilds gameplay 20 خولەکێکی نوێ هەیە لە علی بابایی واتە وبسایتی علی بابا کە وبسایتێکی چینیە بێگومان گەورترین وبسایتە وەکو ئەمازۆنیا بەڵام لە چینە گەورترین وبسایتە کە زبڵخانەی سین لێ دەفرۆشێ لێ درن زبڵخانە لە بەرەوەی ئەگەر نەزانی شتەکە کووە زبڵخانە واتە quality سفرە بەڵام شتی باشی تێدا بەڵام بەگشتی quality یان سفرە بەس مهم ئەو شوێنێکەوە زۆرینەی هەر زۆری کارگەکانی چین شتەکانی خۆیان لێ دەفرۆشن جا لەم هەفتەیە چەند وێنەیەک بڵاو کرایەوە کە لە علی بابا وەرگیراوە کەوا لە ئێستاوە case ی Nintendo Switch ی دوو درعی شاشەیان واروەها جانتا و تەرتیبات شتەکانی بە ناوی سویچ دوو لە علی بابای دانراوە و لیست کراوە دەتوانێت لێستاوە بیکڕێت جا علی بابا چۆن ئەو شتانە دادەنێن بێگومان هەندێک دەڵێن کارگەکان معلوماتیان هەیە لەسەرەوەی سویچ دوو بەرەمێنین دەستی پێکردووە بەڵام هێشتا نەکراوە هەین دەڵێن نەخێر ئەوە تەنیا چەند کەسێکە داینا بەس مهم زۆربەی کات لە علی باوە شتێک دانراوەتە معاملەکانی سین ئاگادارن کە شتە دروست دەکرێت بۆیە دانراوە مهم سویشی دوو زۆری نماوە ئاشرا بکرێت یاریی دیکەش کۆتایی پێدێ ئەویش یاری Foam Master ە وەرزی داهاتوو یاریەکە دوا وەرز دەبێ کە هیچ دیکە وەرز نوێ لە بوو نایە بەڵام هێشتا Square Enix بە فەرمی ڕاینەگەیاندووە بەرواری چەندی چەند یاریەکە دیلیز دەکەن بەڵام وتی وەرزی داهاتوو دوا وەرزی یاری Foam Master دەبێ کاو یاریەش بە هەمان شێوە یاریەک بووکەوە هات و ڕۆی وە کەسیش نەیکرد. دەرهێنەری یاری Borderlands چوار زۆر زۆر دڵخۆشە دەڵێت trailer ی یاریەکەمان ئامادە کردووە و زۆر زۆر دڵخۆشم بەم زوانەش دەیبینن بێگومان مەقسەدەکەشی Game Awards ە کە لە چواردەی دوازدە ئەنجام دەدرێت لە حەفلەی خەڵاتی یاریەکانی ساڵ دەیبینین کە دڵخۆشم وەک خۆم دڵخۆشم هیواداریشم بە هەمان شێوە trailer ەکەی ناوازەبی وە Game Awards یاری جوانی تێدابی so زۆر نماوە یەک دوو هەفتەی دیکە پێوامی هەفتەی داهاتوونە ئەوی دیکە دوو هەفتەی دیکە Game Awards دەبینین و تۆنێک زانیاری نوێشمان لەسەر جیهانی video game دەبێت خۆشەویستانم زۆر سپاس بە بینی مەڵقی پرۆگرامی سفرشیری چاتان ماز دەکەم تاڵقی داهاتوو بەخوای گەورتان سپێرم خوداتان لەگەڵ.